هەنێکی کەش مداخلاتی زۆری تیاکرا. دوایش مدەتێکی کە دەسەکەین بە بەشی بابلێنان کۆمسیۆنی پەیڕەو دێنە سەر مەنەسە و نقطە بە نقطە باسی پەیڕەوەکە. ئەوە لە ناو پەیڕەوەکەیە کە ئێشتان تەسدیق نەکراوە، ئەوسا هەموو ئەو خاڵانە لەوێ مناقەشە ئەکرێ و دەنگی ئەکسەریەت لەسەر چی بێ ئەوە ئەبێتە قەرار. ئەمر لە بەیانیەوە نییە، لە ئێمە من بەیانی قەرار بوو سەعات 9 بین، من هاتیشم کەچی گۆڕدرا بوو بۆ 2. واللهی هۆکارەکەی لژدەی پەیڕە و کارەکانی تەواو نەکرد بوو، چکە شتێکی دوور و درێژ و نقاتەکانی زۆرە، بۆیە هەر ئەوە بوو مەوزوعەکە، هیچی کە نییە. ئەمڕۆ کارەکانی کۆنگرە تەواوەکرێت؟ بەخوا زەحمەتە، یعنی چکە ئاخر هەرە بێ هەڵیبژێری. نازانم نازانم قەناعەتم وانیە هەڵبژێردرێ ئەمڕۆ، چکە بەڕاستی وەختەکە زۆری. هیچ پێشنیازێکی نوێ هەیە لە پەیڕەوی ناوخۆی یەکێتی نیشتمانی؟ ئاخر نازانم، ناڵێ جارێ خەڵکێکی زۆر مداخلەی کردووە، تقریبا 250 کەس بەشداری ئەو کۆمیسیۆنەی کردووە. هەبوو ئایانگوت 32 نقطە بیروبۆچوونی خۆی بە 32 نقطە تەرح کردووە. لەبەرەوە تۆ ئەم پێشنیازانەی کە زیاتر یەکگرتوون و یاخود با بڵێن خەڵکێکی زۆر ڕێی لەسەرداوە، ئەوانە ئەبنە پێشنیاز و دێنەوە بەر کۆنگرەکە. لەوێش ئەو ئەندامانەی کۆنگرە ئەبێ قسەی لەسەرەکەن، هەنێک دژ هەنێک تەئید. ئیتر ئەو خاڵانەی کە سەرەکەوێ و یاخود بە بەڵێ دەنگی بۆ درێ، ئیتر ئەوانە ئەچنە ناو پێڕەوەکەوە. بۆچی؟ ئەخر ناڵێم لە ناو پەیڕەوەکە جارێ قەرار نەدراوە، جارێ گشتی کۆنگرە چۆن بەڕێوەچوو؟ من بەش بە حاڵی خۆم هەتا ئەم دەقیقەیە بەڕاستی بەدڵمە و قەناعەتم وایە کۆنگرێکی سەرکەوتووە، بەڵام بەڕاستی پەیڕەوەکە مناقەشەی زۆری ئەوێ، لەوانەیە هەنێ خاڵ بەدڵی من نەبێ، هەنێ خاڵ بەدڵی تۆ نەبێ، یعنی لە ناو پەیڕەوەکەیە. بەڵام ئەوەی من بە ئیجابی ئەزانم لەم کۆنگرەیە، یەکێتی ئەگەر خۆتان سەیری تاریخی یەکێتیتان کردبێ، یەکێتی حزبێکی فرەمینبەر بووە لە ئەوەڵەوە کە دروست بووە، وەکو چەترێک وا بۆ خۆی حزب نەبووە، چەترێک وا بووە بۆ کۆکردنەوەی چەند حزبێک لە ئەو پەڕی ڕاست بۆ ئەو پەڕی چەپ. ئەم ئەفکارانە لەوە و پێشجاران هەر یەکە و بە ئاراستەکەی خۆی قەراری ئەدا و ئەڕۆیشت، یعنی ئەو کۆدەنگیە نەبوو لە قەراری نیهاییە. یعنی ئەشێ مەسەلەن من و تۆ خلافمان هەبێ، من لەگەڵ یەکی شکەیە خلافم هەبێ، بەڵام خلافەکان کامەی بوو بە قەرار ئەبێ هەمووی بە یەکدەنگ بۆ ئەوە بڕۆین. ئەم کۆنگرەیە ئەوە جێبەجێیەکە لە قەرارە، ئەمە و بە یەکگرتوویش لێ ئەچینە دەرەوە دڵنیا من. لە پڕگەی 22دا دەڵێت ئەگەر سەرۆکی یەکێتی ئامادە نەبوو لە پرسێ یاخود کۆبوونەوەکان، یەکێک لە شوێنی خۆی ئامادەی کۆبوونەوەکانە بێت. تا ئێستا ئەو کەسە دیاری ئەزانی چی؟ ئوسوڵە دیاری نەکراوە جارەوە، هەمووی کەوتەتەوە سەر پەیڕەو. ئوسوڵەن تۆ یان ئەوەی متتەبعە، یعنی جاگەر شتێکی تازە دابێنن ئەوە مەوزوعێکیکەیە، تقریبا ئەویش هەر ئەو حاڵەتە ئەگرێتەوە، یان مەسئولی مەکتەبی سیاسی تەبێ، یان مەسئولی دەستەی کارگێڕی تەبێ، یان جێگر تەبێ لەو حاڵەتانەیە. ئەنجا ئەو کەس لەو حاڵەتی کە سکرتێر یاخود ڕئیسی ئەو حیزبە کە ئامادە نەبوو، یەکێک لەو title انە جێگایەگرێتەوە. هەتا ئێستا ئێمە لەسەر هیچ title ێک دەنگ نەدراوە، لەسەر پەیڕەو بە هیچ شێوەیەک دەنگ نەدراوە، نەکەوتۆتە مناقەشە. چۆن؟ من بەش بە حاڵی خۆم تێبینیم لەسەر خاڵی پەیڕەو نییە بە عموم، یعنی بەڵام من ڕەئیم وایە یەکێتی ئەبێ خۆی بچووک کاتەوە ئەدائی گەورەکە، یعنی خۆت بچووک کەیتەوە بەڵام کردارت گەورەتر بێ. ئەمە ڕێی شاڵاوە، ئەمە ڕێی شاڵاوە. من قەناعەتیشم وایە زۆرێک لە هەواڵەکانمان ڕێیان وایە لەو خۆ بچووکردنەوە. مەقصدم ئەوە نییە خۆت بچووک بکەیتەوە، مەقصدم ئەوەیە موئەسەساتت کەم بێتەوە بەڵام ئەدائی حیزبیت زیاد بێ، ئەدائی خزمەتیت زیاد بێ. چۆن لە کوێ بڵاو کراوەتەوە؟ ئاخر باشە تۆ یەک شتێکتان پێ بڵێم، دوێنێ پێرێ شتێکیان لێیان کردوم بە نوکتە، وتیان ئەڵێن کوڕەکەت بڕەشەحە. منیش کوتم بابە کەی وایە، یعنی بەڕاستی جوانیە، کوتمە کێ دوعا بکەن خۆم دەرچم. باشە بەڵام زۆر شت وترا واش نەبوو، یعنی لەبەرەوە تکاتان لێ یەکەم. ئێوە میدیان شتەکانتان ئەبێ وەکو خۆی، یعنی ئێوە وەکو پەیامبەرێکن بۆ خەڵکە عامەکە، یعنی. کاری ئێوە مقدسە لەبەر ئەوە هیچ مەچنە ژێرباری هیچ شتێکەوە هەتا نەبێ بە ئەساس و نەبێ بە قەراری کۆنگرە. لەبەر ئەوە هەرچی وترابێ هەرچی وترابێ ئیحتیمالە دوو دێڕی ڕاست بێت دە دێڕەکەی تری لەو دوانزەیە غەڵەت بێ یان دەی ڕاست بێ دوو دێڕی غەڵەت بێت. بەڵام ئێوە واجبی خۆتان ئەوەیە کە بە واقعی بەڕاستی شتەکان بگوازنەوە بۆ. لە دوای کۆنگرە یەکێتی دەبێتە کۆدەنگ لە بڕیاردا؟ ئێمە قەناعەتمان وایە بەڵێ یەکێتی بێتە کۆدەنگ لە بڕیارە. ئەزانی چی با پێتان بڵێم، یعنی حەزەکەم بە هەڵە تێ نەگەن. کۆدەنگی بەڕێزان کۆدەنگی ئەوە نییە کە هەموو وەکو بەدەری جارانیان گو قاز یەکێک کوتی قیق هەموو بقیقرێنین. نەخێر، کۆدەنگی ئەوەیە ئێمە ئەفکاری جیاوازمان هەیە، بیروبۆچوونی جیاوازمان هەیە، بەڵام لە نەتیجە بڕیارێک لە بڕیارەکان، یەکێک لە پێشنیازەکان ئەکەینە بڕیاری هەموومان، هەموومان ئەو بڕیارە جێبەجێ ئەکەین. ئەمە کۆدەنگەکەیە. داوای لێبوردنتان لێکەم. ئەبێ چۆن؟ ئەزانی چی هەڤاڵینە، یەک شتێکتان پێ بڵێم، هەر تەبیعەتی ژیان وایە، تەبیعەتی ژیان وایە. ئێمە ئەچینە کۆنگرەیەکەوە، کۆنگرەی پێشوو هەندێک هەڵەمان هەبوو، مەسەلەن 124 سەرکردایەتیمان هەڵبژارد، ئێستا هێناو عەدەدەکە تەرح پەنجایە، هەیە ئەڵێ شەستە، هەیە ئەڵێ کەمترە، بەڵام ئەو عەدەدە کۆدەنگی هەیە بۆ کەمکردنەوەی. ئێ حتمما منی تیانە بم دڵم گرانە، دێمە دەرێ لەوانەیە بە ناسەرکەوتووی وەسف کەم، بەینی وەسف کەم، بەڵام نەتیجەکەی شەرتە. ئێمە کۆدەنگی هەیە لەسەر سێ ئەنجومەنەکە، کۆدەنگیەک هەیە لەسەر ئەو سێ ئەنجومەنە. ئەو سێ ئەنجومەنە ئەگەر دەسەڵات و کاریان بۆ دیاری بکرێ و ئیشیان هەبێ و بڕیاریان جێبەجێ بکرێ، بە قەناعەتی من ئەو ناڕەزایەتیە بڵێن ئیستیعاب بکرێ. من داوای لێبوردنتان لێکەم چونکە کارێکی زۆر زەرورم هەیە. سوپاستانەکەم. هەنێکی کەش مداخلاتی زۆری تیاکرا، دوایش مدەتێکی کە دەستەکەین بە بەشی با بڵێنان کۆمسیۆنی پەیڕەو پەیڕەو دێنە سەر مەنەسە و نقطە بە نقطە باسی پەیڕەوەکە. ئەوە لە ناو پەیڕەوەکەیە کە ئێشتان تەسدیق نەکراوە، ئەوسا هەموو ئەو خاڵانە لەوێ مناقەشە ئەکرێ و دەنگی ئەکسەریەت لەسەر چی بێ ئەوە ئەبێتە قەرار. ئەمر لە بەیانیەوە نییە، لە ئێمە من بەیانی قەرار بوو سەعات 9 بین، من هاتیشم کەچی گۆڕدرا بوو بۆ 2. وەڵڵاهی هۆکارەکەی لژنەی پەیڕە و کارەکانی تەواو نەکردبوو، چونکە شتێکی دوور و درێژ و نقاتەکانی زۆرە، بۆیە هەر ئەوە بوو مەوزوعەکە، هیچی کە نییە. ئەمڕۆ کارەکانی کۆنگرە تەواوەکرێت؟ بەخوا زەحمەتە، یعنی چکە ئاخر هەرە بێ هەڵیبژێری. خۆ نازانم، نازانم، قەناعەتم وانە هەڵبژێردرێ ئەمڕۆ، چونکە بەڕاستی وەختەکە زۆرێ. هیچ پێشنیازێکی نوێ هەیە لە پەیڕەوی ناوخۆی یەکێتی نیشتمانی؟ ئاخر نازانم، ناڵێ جارێ خەڵکێکی زۆر مداخلەی کردووە، تقریبا 250 کەس بەشداری ئەو کۆمیسیۆنەی کردووە. هەبووە ئایانگو 32 نقطە بیروبۆچوونی خۆی بە 32 نقطە تەرح کردووە. لەبەرەوە تۆ ئەم پێشنیازانەی کە زیاتر یەکگرتوون و یاخود با بڵین خەڵکێکی زۆر ڕێی لەسەرداوە، ئەوانە ئەبنە پێشنیاز و دێنەوە بەر کۆنگرەکە. لەوێش ئەو ئەندامانەی کۆنگرە ئەبێ قسەی لەسەرەکەن، هەنێک دژ هەنێک تەئید. ئیتر ئەو خاڵانەی کە سەرەکەوێ و یاخود بە بەڵێ دەنگی بۆ درێ، ئیتر ئەوانە ئەچنە ناو پەیڕەوەکەوە. بۆچی؟ ئەخر ناڵێم لە ناو پەیڕەوەکە جارێ قەرار نەدراوە، جارێ گشتی کۆنگرە چۆن بەڕێوەچوو؟ من بەش بە حاڵی خۆم هەتا ئەم دەقیقەیە بەڕاستی بەدڵمە و قەناعەتم وایە کۆنگرەیەکی سەرکەوتووە، بەڵام بەڕاستی پەیڕەوەکە مناقەشەی زۆری ئەوێ، لەوانەیە هەنێ خاڵ بەدڵی من نەبێ، هەنێ خاڵ بەدڵی تۆ نەبێ، یعنی لە ناو پەیڕەوەکەیە. بەڵام ئەوەی من بە ئیجابی ئەزانم لەم کۆنگرەیە، یەکێتی ئەگەر خۆتان سەیری تاریخی یەکێتیتان کردبێ، یەکێتی حزبێکی فرەمینبەر بووە لە ئەوەڵەوە کە دروست بووە، وەکو چەترێک وا بۆ خۆی حزب نەبووە، چەترێک وا بووە بۆ کۆکردنەوەی چەند حزبێک لە ئەو پەڕی ڕاست بۆ ئەو پەڕی چەپ. ئەم ئەفکارانە لەوە و پێشجاران هەر یەکە و بە ئاراستەکەی خۆی قەراری ئەدا و ئەڕۆیشت، یعنی ئەو کۆدەنگیە نەبوو لە قەراری نیهاییە. یعنی ئەشێ مەسەلەن من و تۆ خلافمان هەبێ، من لەگەڵ یەکێکیکەیا خلافم هەبێ، بەڵام خلافەکان کامەی بوو بە قەرار ئەبێ هەمووی بە یەکدەنگ بۆ ئەوە بڕۆین. ئەم کۆنگرەیە ئەوە جێبەجێیەکە. لە قەرارە ئەمە و بە یەکگرتووییش لێی ئەچینە دەرەوە دڵنیامن. لە بڕگەی 29 دا دەڵێت ئەگەر سەرۆکی یەکێتی ئامادە نەبوو لە پرسێ یاخود کۆبوونەوەکان یەکێک لە شوێنی خۆی ئامادەی کۆبوونەوەکانە بێت تا ئێستا ئەو کەسە دیاری ئەزانی چی ئوسوڵەن دیاری نەکراوە جارەوە هەمووی کەوتەتەوە سەر پەیڕەو ئوسوڵەن تۆ یان ئەوەی متەبەعە یعنی جا گەر شتێکی تازە دابێنن ئەوە مەوزوعێکیکەیە تقریبا ئەویش هەر ئەو حاڵەتە ئەگرێتەوە یان مەسئولی مەکتەبی سیاسی تەبێ یان مەسئولی دەستەی کارگێڕی تەبێ یان جێگر تەبێ لەو حاڵەتانەیە ئەجا ئەو کەس لەو حاڵەتی کە سکرتێر یاخود ڕئیسی ئەو حیزبە کە ئامادە نەبوو یەکێک لەو title انە جێگایەگرێتەوە هەتا ئێستا ئێمە لەسەر هیچ title ێک دەنگ نەدراوە لەسەر پەیڕەو بە هیچ شێوەیەک دەنگ نەدراوە نەکەوتۆتە مناقەشە. چۆن؟ من بەش بە حاڵی خۆم تێبینیم لەسەر خاڵی پەیڕەو نییە بە عموم یعنی بەڵام من ڕەئیم وایە یەکێتی ئەبێ خۆی بچووک کاتەوە ئەدائی گەورەکە. یەعنی خۆت بچوک کەیتەوە بەڵام کردارت گەورەتر بێ ئەمە ڕێی شاڵاوە ئەمە ڕێی شاڵاوە من قەنەعەتشم وایە زۆرێک لە هەواڵەکانمان ڕێیان وایە لەو خۆ بچووکردنەوە مەقصدم ئەوە نییە خۆت بچوک کەیتەوە مەقصدم ئەوەیە موئەسەساتت کەم بێتەوە بەڵام ئەدائی حیزبیت زیاد بێ ئەدائی خزمەتیت زیاد بێ. چۆن لە کوێ بڵاو کراوەتەوە؟ ئاخر باشە تۆ یەک شتێکتان پێ بڵێم دوێنێ پێرێ شتێکیان لێیان کردوم بە نوکتە وتیان ئەڵێن کوڕەکەت بڕەشەحە منیش کوتم بابە کەی وایە یعنی بەڕاستی ژوانیە کوتمە چێ دوعا بکەن خۆم دەرچم. باشە بەڵام زۆر شت وترا واش نەبوو یعنی لەبەرەوە تکاتان لەکەم ئێوە میدیان شتەکانتان ئەبێ وەکو خۆی یعنی ئێوە وەکو پەیامبەرێکن بۆ خەڵکە عامەکە یعنی کاری ئێوە مقدسە لەبەر ئەوە هیچ مەچنە ژێرباری هیچ شتێکەوە هەتا نەبێ بە ئەساس و نەبێ بە قەراری کۆنگرە لەبەر ئەوە هەرچی وترابێ هەرچی وترابێ احتیمالە دوو دێڕی ڕاست بێت دە دێڕەکەی تری لەو دوانزەیە غەڵەت بێ یان دەی ڕاست بێت دوو دێڕی غەڵەت بێت بەڵام ئێوە واجبی خۆتان ئەوەیە کە بە واقعی بەڕاستی شتەکان بگوازنەوە بۆ دوای کۆنگرە یەکێتی دەبێتە کۆدەنگ لە بڕیاردا؟ ئێمە قەناعەتمان وایە بەڵێ یەکێتی بێتە کۆدەنگ لە بڕیارە ئەزانی چی با پێتان بڵێم یعنی حەزەکەم بە هەڵە تێ نەگەن کۆدەنگی بەڕێزان کۆدەنگی ئەوە نییە کە هەموو وەکو بەدەری جارانیان گو قاز یەکێک کوتی قیق هەموو بقیقرێنین نەخێر کۆدەنگی ئەوەیە ئێمە ئەفکاری جیاوازمان هەیە بیروبۆچوونی جیاوازمان هەیە بەڵام لە نەتیجە بڕیارێک لە بڕیارەکان، یەکێک لە پێشنیازەکان ئەکەینە بڕیاری هەموومان، هەموومان ئەو بڕیارە جێبەجێ ئەکەین. ئەمە کۆدەنگەکەیە. داوای لێبوردنتان لێکەم. ئەبێ چۆن؟ ئەزانی چی هەڤاڵینە یەک شتێکتان پێ بڵێم، هەر تەبیعەتی ژیان وایە، تەبیعەتی ژیان وایە. ئێمە ئەچینە کۆنگرەیەکەوە، کۆنگرەی پێشوو هەندێک هەڵەمان هەبوو، مەسەلەن 124 سەرکردایەتیمان هەڵبژارد. ئێستا هێناو عەدەدەکە تەرح. پەنجایە هەیە ئەڵێ شەستە هەیە ئەڵێ کەمترە بەڵام ئەو عەدەدە کۆدەنگی هەیە بۆ کەمکردنەوەی ئێ حتمما منی تیانە بم دڵم گرانە دێمە دەرێ لەوانەیە بە ناسەرکەوتوی وەسف بکەم بینی وەسف بکەم بەڵام نەتیجەکەی شەرتە ئێمە کۆدەنگی هەیە لەسەر سێ ئەنجومەنەکە کۆدەنگەکەی لەسەر ئەو سێ ئەنجومەنە ئەو سێ ئەنجومەنە ئەگەر دەسەڵات و کاریان بۆ دیاری بکرێ و ئیشیان هەبێ و و بڕیاریان جێبەجێ بکرێ، بە قەناعەتی من ئەو ناڕەزایەتیە بڵێن ئیستیعاب بکرێ، من داوای لێبوردنتان لێکەم چونکە کارێکی زۆر زەرورم هەیە، سوپاستان ئەکەم.